بەڵێ ئازیزان، دووبارە سڵاوی خوای گەورەتان لێبێ. لە بەشی یەکەمی بەرنامەکەمانە وەکو ئاماژەمان پێکرد باس لە خۆگونجاندنەکەین لە شوێنی کارەکەمان. بۆ ئەم مەبەستە میوانداری زۆر بەڕێز کاک بینەر کەمال ڕاهێنەر و توێژەرمان کردووە، ئەم تەوەرە لەگەڵمانە بێت گفتوگۆی زیاترەکەین. کاک بینەر، سڵاوی خوات لێبێ، سوپاس بۆ ئامادەبوونت. سڵاو لە بەڕێزتان، سوپاستان ئەکەم، مەمنون. ئاساییە کەسێک لە شوێنی کارەکەیا کێشەی هەبێ یاخود هەست بکا ناگونجێت لەو شوێنەیە؟ گومانی تیا نیە، چونکە سروشتی هەموو کارێک وایە ئینسان بە چەند قۆناغێکا تێئەپەڕێ. کاتێک تۆ دوای تەواوکردنی خوێندن یاخود دوای بەدەستهێنانی هەر کارێک لە ژیانی ڕۆژانەتا ئەیکەیت، ئەچیتە شوێنێکەوە، ئایا ئەو شوێنە پێویستی ئەتباتە ئەو شوێنە یاخود حەز ئەتباتە ئەو شوێنە؟ لێرەشەوە چەندین گۆڕانکاری بە سەر ژیانتا ئەیەت لەناو کارەکەتدا. زۆر باشە مامۆستا بینەر، تا چەند گرنگە ینی خۆت بگونجێنی؟ لەوانەیە لە شوێنی کارە گومانی تێدا نییە بیرکردنەوەی جیاوازەیە، تەبیعەتی جیاوازەیە، بەڵام تۆ بتوانین تەحمل بکەیت. زۆر کەسمان بیستووە ینی لەسەر ئیشێکا سابت نییە، هاڵێ چەند ئیشێکی کردووە. خۆی زۆر جارمە بۆ CV ش بۆ خۆی خراپە، ینی کە CV ەکە چێتە بەردەم کۆمپانیای شوێنێکە ئەبینێ دەمە لە پێنج شەش کۆمپانیا ئیشی کردووە، مەرج نییە ئەمە ئەزموون بێت. یانی بەڕاستی ئەوە موهیمە کە تۆ لە شوێنێکە چەندین ساڵ بمێنیتەوە. چی بکرێت کە بیرکردنەوەمان بگونجێین لەگەڵ ئەوانەی دەوروبەرە؟ خۆی هۆکارەکە چیە کە ناگونجێین لەسەر کار؟ بەڵێ. کۆمەڵێک شوێن هەیە کاتێک ئێمە ڕووبەڕوویان ئەبینەوە چ لە دایرەی حکومی بێ، بەڵێ. چ لە موئەسەسەیەکی دامەزراوەیەکی ئەهلی بێ، هۆکارەکان ئەوەیە کە ئێمە ناتوانین ئەو شوێنەی کە بۆی ئەڕۆین بە حەز بۆی بڕۆین، ڕاستگۆ بین لە کارەکانمانا و لەگەڵ ئەوەیشا کە ئەمانەوێت لەو کارەیە بەردەوام بین ڕۆژانە نەمانتوانیوە فکرەیەکی داهێنەرانە بەکاربێنین یاخود پلانێکی دیاریکراومان هەبێ یان ئامانجێکمان هەبێ هەوڵی بۆ بەین. کاتێک ئینسان کە ڕۆ بۆ سەر کارەکەی ئەمڕۆ بە بیرکردنەوەیەکی جیاوازتر لە دوێنێ ڕۆی، ئامانجێکی هەبوو کە هەوڵی بۆ ئامانجەکەی دا، کەسێکی شیاو بوو بەم شوێنە، ئەبێتە هۆکارێک بۆ ئەوەی بەردەوام بێ و بگونجێ لەگەڵ کارەکەی. بەڵام بە پێچەوانەوە ئەگەر کەسێک بێ هیچ حەزێکی بۆ کارەکەی نەبێ، ئەگەر هیچ پلان و ئامانجێکی نەبێ لەم کارەیا بۆچی ئەیکا، ئەگەر تەنها دەستکەوتێکی مادی بوێ یاخود ناڕاست بێ، دوا بکەوێ، ئیهمال بێ، توانای ڕووبەڕووبوونەوەی ئەو ئاستەنگی و ژاوەژاوەی نەبێ کە لەناو کارەکەیا تووشێ بێ، ئۆتۆماتیکی ئەم کەسە گەڕێتەوە بەرەو دوا، تووشی مەلەل ئەبێت، ئەم مەلەلەش ئەبێتە هۆکاری ئەوەی نەگونجێ لە کارەکەی. بەڵام کاتێک کەسێک بیەوێت لەناو کارەکەیا بگونجێ، هەمیشە بیرەکاتەوە، ئەمڕۆ چی بکەم، چی جیاوازتر پێشکەش کەم، ئایا من حەزم بۆ ئەم کارەیە، ئەگەر حەزەکەم هەیە چۆن مامەڵە لەگەڵ ئەم کارەیا بکەم. کێشەکە ئەوەیە لە تەواوی کۆمەڵگەکانا و لە تەواوی کارەکان، لە تەواوی ژینگەی کارەکانا هەمیشە وترێ کەسی شیاو بخەنە شوێنی شیاو. هەمیشە وترێ ئیشێک بکە کە حەزت لێیەتی. هەمیشە وترێ خاوەن بەڵێن و کاتی خۆت بە. کاتێک کە چیتە موئەسەسەیەک، کاتێک کە چیتە ناو کارێک، ناو دائیرەیەک یاخود ناو کارێکی حکومی یان ناو کەرتێکی تایبەتی کۆمپانیایەکەوە کاتێکت هەیە. نۆی بەیانیت بۆ دانرێ بۆ پێنج، ئەگەر تۆ نەتوانی پابەند بی بەم کاتەوە، هەر کاتێک بە بیانوویەک دوا بکەوی، نیشانە لەسەر خۆت دروست ئەکەی، تۆ ناگونجێی بۆ ئەم کارە. حەزێکت نەبێ بۆ ئەم کارە کە ڕۆژانە تۆ تیایا بەردەوام ئینێرجی ببەخشیتەوە بە چواردەورەکەوە، بە هاوپیشەکانت، تۆ ناتوانی جارێکی کە لەم کارە بەرەو پێش بچی یاخود بگونجێی. ئەگەر بیرکردنەوەیەکی داهێنەرانت نەبێ، ئەگەر کەسێک بی ڕۆژانە خۆت پێش نەخەی لەم بوارەیا، نەخوێنیتەوە لەسەر بوارەکەت، لەسەر گۆڕانکارییە جیهانییەکان و ئینێرجییەکی باشت پێ نەبێ بۆ هاوڕێکانت، توانای ئیشی teamwork ت نەبێ. کێشە ئەوەیە ئێمە لە هەموو موئەسەسەکانا، لە هەموو شوێنەکان ئەڵێین ئێمە teamwork ین، ئێمە پێکەوە بە کۆمەڵ ئیشەکەین، کەسیشمان لە مانای teamwork تێنەگەشتووە. زۆر باشە مامۆستا بینەر، زۆر کات کەسێک لە شوێنێکە ئیشێکەکە و کۆمەڵێک کێشە هەیە، بەڵام کەسە نازانێت کە کێشەی هەیە، هەست بەوە ناکا کێشەکانی کامانەن. کەسێک کە لە شوێنێکە ئیشەکە چۆن بزانێ ئایا کێشەی هەیە لەم شوێنەیە، ئەگونجێ بۆ ئەم ژینگەیە، بۆ ئەو تەواوە، بۆ ئەو تەواو نییە، ئەمە چۆنە؟ چۆن درکی پێ بکات؟ چۆنیەتی درککردن بەوە، یەکەم باسم کرد بەڵام بە شێوازێکی ڕوونتر، کاتێک کە ئینسانێک حەزی هەبوو بۆ کارێک، ئینێرجیە بەخشێتەوە بە چواردەورەکەی، کاری هاوڕێکانی ئاسانەکا. کاتێک ئێمە پێکەوە ئیش ئەکەین، من حەزم لە بوارەی خۆمە، لەم بوارەی خۆما هاوکار و هاوپیشەی کۆمەڵێک لە هاوڕێکانمە بم کە ئینێرجیان پێ ئەبەخشم، کارەکانیان لەسەر ئاسان ئەکەم. پلانێکم هەیە لەم پلانە پێکەوە ئاستەنگیەکان تێئەپەڕێنین. ئامانجێکمان هەیە بۆ نموونە گەشتن بە لوتکەیە. خۆی گابرێل گارسیا مارکس قسەیەکی زۆر جوانی ئەڵێ ڕازی خۆشبەختی ئەوە نیە بگەی بە لوتکەکە بەڵکو هەڵگەڕانە بەسەر چیاکەیە. بەڵام لە ئیشیشا هەمان یاسایە. ئەگەر تۆ بێت و تەنها چاوت لە لوتکەکە بێ بێ ئەوەی بتوانی لەگەڵ هاوڕێکانت و هاوپیشەکانتا ناڕەحەتیەکان تێپەڕێنیت و خۆت بگونجێنی. ئەوە تۆ نەتوانیوە لە کارەکە سەرکەوتوو بی، بەڵکو تەنها چاوت لە دەستکەوتێکی مادی بووە، هەوڵت بۆ بەدەستهێنانی مادەکە داوە. ڕاستە مادە گرنگە، بەڵام ئامانجدانان، پلاندانان، سەرکەوتن، بەخشینەوەی ئینێرجی، ڕاستگۆیی، متمانە لە کارەکە، ئەمانە ئەبێتە هۆی جێگیربوون، سەقامگیربوون لە کارەکەت و شایستەبوون لەو شوێنەی کە تۆیا هەبێت. لەناو تەواوی دامەزراوە سیاسییەکان و لەناو تەواوی کۆمەڵگا نێودەوڵەتییەکانە هەمیشە کێشەیەک هەیە کە پێی وترێ کەسێک کە شیاو نییە، کە کەسێک گونجاو نییە، کە کەسێک حەزی بۆ کارەکەی نەبووە خراوەتە جێگەیەک. کاتێک ئەبینیت ئەو جێگەیە ڕۆژانە هەواڵی ناڕاست، ئینێرجی خراپ، نەرێنی ئەبەخشێتەوە بە کێ؟ بە چواردەورەکەی، بە دامودەزگاکەی، کە ئەبێتە هۆکارێک بۆ چی؟ لەبری ئەوەی بەرەو پێ بچێت و چواردەورەکەی ئیسفادەی لێ بکا، ئەبێتە هۆکاری داڕمان هی کەسەکە، هی شوێنەکە و نیشانەی پرسیار خستنە سەر ئەو موئەسەسەیە کە لە ناو خۆمانا پێی وترێ گەندەڵی. گەندەڵی لە ماڵا ئەکرێ، لە پەروەردەیا ئەکرێ، لە نان خواردنا ئەکرێ، لە موئەسەسەیا ئەکرێ، لە تەنانەت تا لوتکەی دەسەڵات ئەکرێ. چونکە هەموو سێکتەرەکان پێکەوە ئەڕۆنە سەرەوە. ئەگەر کەسێک لە ئەوەڵەوە زانیمان نێگەتیڤمان ئەکا، زانیمان کارمان بۆ ئاسان ناکا، ئەوە 100% ئەو کەسەیە کە شیاو نیە. مامۆستا خۆی هەڕەمی ئیشکردنیش هەڕەمێکی با بڵێین لوتکەیە بۆ خوارەوە یعنی تۆ پێت وانییە مەسەلەن یەکێکیان لەم هەڕەمە ینی زۆر بە باشی نەگونجێ لەگەڵ کارەکەی کاریگەری بێ لە تەواوی هەڕەمەکە واتە ینی زۆر جار دەبین کەسێکیان بێزارە تەسیری بێ لەسەر ئەوانی کە تەنانەت تەسیری بێ لە سەرووی خۆشیەوە یاخود زۆر جار ئەوەی سەرەوە کە کاریگەری بێتە خوارەوە و یانی بەڕێوبەر مەسەلەن ئەوەندە ناگونجێ لەگەڵ شوێنی کارا لەگەڵ کەسەکانا دەبێتە مایەی بێزاری ئەوانی خوارەوەی خۆش و ئیشەکانی بە باشی ناڕوات. گومانی تیا نیە ئەگەر بێت و ئەگەر بێت و جەستەی ئینسان بکەین بە نمونە. بەڵێ. ئینسان ئەگەر لە یەک شوێنیشا ئازار هەبێ تەواوی جەستەکە کەوێتە عەزابەوە تەواوی جەستەکە کەوێتە ناڕەحەتیەوە. ئەگەر تۆش ئەم موئەسەسەیە بشوبهێنی بە جەستەی ئینسان، ئەگەر یەک نەفەر چ لە سەرەوە بێت چ لە خوارەوە بێت خەلەلێکی هەبێ لە جێبەجێکردن، خەلەلێکی هەبێ لەوەی کە کەسێکی شیاو نیە لەم شوێنە بۆ ئەوەی هەمیشە چاوی لە بەرەو پێشچوون بێ، بەڵێ کاریگەری ئەکاتە سەر تەوای موئەسەسەکە، تەنانەت لە کارگوزارێکی بەر درگاکەوە هەتاوەکو تەواوی موئەسەسەکە ئەکاتە ئەوەی کە بەرەو دوا بگەڕێنەوە. چونکە. هەر موئەسەسە و کارێک کەسێکی شیاو و گونجاوی تیا نەبێت یاخود کەسێکی تیا نەبێت سیستەمێکی تەواو تەواو شەفافی هەبێ بۆ توانە و قبوڵکردنی هەموو بیروباوڕە جیاوازەکان ئەو شوێنە چ کارمەندێکی یاسایی بێ چ مدیرێک بێ چ خودی خاوەن دامەزراوەکە بێت ئەو توانایی نەبوو کە مامەڵە بکا بە شێوازێکی گروپات بە شێوازێکی پێکەوەی بەڵێ زۆر زۆر بە وازحی پێوە دیارە بێ چ موئەسەسەکە بێت چ کارمەندەکانی بێ ئەبێتە هۆکاری داڕمان. زۆر باشە کەواتە مامۆستا بینەر بە پێی ئەوەی کە مرۆڤەکان هەریەکەیان تەبیعەت و سروشتێکی جیاوازیان هەیە لە شوێنی کارا چۆن ئەم جیاوازیە وا لێ بکەن کە ببێتە هۆی بەرهەمداری زیاتر نەک دروستبوونی کێشە و گرفت لە بەینی کارمەندەکانە یاخود کارمەند و بەڕێوبەر یا بەڕێوبەر و ئەوانی خوار خۆیان. پێویستە لە هەر موئەسەسەیەک، لە هەر کارێکا، لە هەر کارێکا کە لە ژیانی ڕۆژانەی ئینسانا، ئینسان کە کارێکی لەگەڵا کار لە سەرەتای دروستبوونیەوە، لە ڕاوکردن و خواردن کۆکردنەوە تا گەشتۆتە ئێستا، چوونەتە ناو جیهانی سێیەم و تەکنەلۆژیا و میدیاوە، ئەبێت ئینسان لەگەڵ حەزا مامەڵە بکا و هەمیشە ئینسان بەرەو پێش چوون، بەرەو پێش ببرێت. چۆن؟ کاتێک من لە موئەسەسەیەکا کارەکەم، حەز و توانای من چیە پێویستەکە بەڕێوبەری کارەکەم زەمینەیەکم بۆ بسازێنێ لە ڕێی کەسانی شارەزاوە، لە ڕێی سیمینار و ڕێکخراوەوە، لە ڕێی کەسانی ئەکادیمییەوە من بەرەو پێش ببەم. ئەگەر هەر موئەسەسەیەک گرنگی بە ئەندامەکەی خۆی و کارمەندەکەی خۆی نەیا بەرەو پێشی ببات، ئەبێتە هۆی مەلەل، ئەو شوێنەی تر لە قۆناغێکا ئەوەسێ. پێویستە کە لەسەر هەر بەڕێوبەرێک، هەر بەڕێوبەرێکی بەڕێز کە گوێی لە دەنگی ئێمە و لە گوێی لە دەنگی هەر توێژەرێکە، پێویست ئەکا ئەگەر لە بواری بزنسا کارەکەیت، ڕاوێژکارێکی بزنسیت هەبێ، ڕۆژانە ئینێرجیکی زۆر باش، پلانێکی زۆر باش بۆ کارمەندەکان دابنێ، چ لە ڕووی زمانەوانی بێ بۆی پێش بکەون، چ لە ڕووی programming ەکەی خۆیەوە بێ، چ لە ڕووی توانای جەستەییەوە بێ، بۆ ئەوەی بەم بەم کارمەندە بوترێ ئێمە لەگەڵتاین، ئێمە هاوکارتین، ئێمە بەرەو پێش دەبەین، بۆ ئەوەی بتوانرێ پێکەوە کاری جوانتر، بەرەوپێشچوونی زیاتر بکرێ. هەموو نموونە جیهانییەکان سەیر بکە، هەرگیز ئەوانەی کە سەرکەوتوو بوون لە یەک خاڵا نەوەستاون. ئەوانەی سەرکەوتوو بوون قەت سێ ڕۆژیان وەکو یەک نەبوو. هەر لە دینی ئیسلامیشا پێمان ئەفەرمێ پێغەمبەر صلی اللە علیە وسلم دوێنێمان نابێ وەکو ئەمڕۆمان، ئەمڕۆمان نابێ وەکو دوێنێمان بێ. بۆچی؟ چونکە ئەگەر ئینسانێک بە یەک ئەلفیش گۆڕانکاری لە خۆیا نەکا، تەنانەت پێنج پەڕە لە کتێبێکیش نەخوێنێتەوە، دوو ڕۆژی وەکو یەک بووە. دوو ڕۆژیش وەکو یەک بووی کەواتە تۆ ئینسانێکی مردوویت، وەستاویت. مامۆستا تا چەند گرنگە ینی گفتوگۆ لەگەڵ ئەو کەسانە مەسەلەن کەسێک هەیە لە نێو کارەکەیە کارمەندەکانی دیکە زانن کە ئەم کەسە تۆزە کێشەی هەیە ناگونجێ لەگەڵ سێ چوار کەسەکەی دیکەیە تا چەند گرنگە ینی کۆبوونەوە بکرێ قسەی لەگەڵا بکرێ یانی تۆ بۆ منە پێی بوتێ تۆ کێشەت چییە بۆچی مەسەلەن لەم ئیشەی خۆتا ناگونجێ یان ئیشەکان بە باشی ناڕوا بە شێوازێکی نەرم بە شێوازێکی جوان ئەمەی تێبگەێنێت پێت وانییە کاریگەریەکی باشی هەبێت و پێداچوونەیەک بێ بۆ ئەو کەسە هەڵبەتە گەر ئەوەش یانی چارەسەر نەبوو ڕێگای دیکە چی هەیە؟ لە هەموو موئەسەسەیەکا ئەبێ کەسێک هەبێ کە پردی پەیوەندی نێوان مدیر و کارمەند بێ کە لە موئەسەسە گەورەکانا پێ وترێ HR لە هەنێ دام و دەزگای میدیامان پێ وترێ وەسەتەکانا توێژەر یاخود پێ وترێ ڕاوێژکار. بۆچی ئەم کەسانە وجودیەتیان هەبێ؟ کاتێک تۆ دانیشیت سەرەتا گوێ بۆ کێشەکان و مەشاکیلەکانی ئەم کەسە ئەگریت چەندین ئاگادارکردنەوە دەی بەم بەڕێزە بۆچی ناگونجیت؟ کێشەت چیە؟ هۆکارت چیە؟ هەموو کێشە هۆکارەکان یەنی گوێی بۆ ئەگریت و پاشان بەدیل و حەلی ئەم کێشە هۆکارانە توانرا بکرێ لەناو موئەسەسەکەیا کرێ نەکرا دوو ڕێگە هەیە یاخود ئەو کەسە خۆی بگونجێنێ لەگەڵ ئەم واقیعەی کە تیایەتی یاخود ناچارە بێ بڕوات بۆچی؟ لەبەرئەوەی لە موئەسەسەیەکا کەسێک هەبێت بیەوێت ئێستغلالی بابەتەکان بکا یاخود پێی وابێ پشتێکی بەقوەتی هەیە کە ئەیەوێ لەناو ئەم کارە کە بەداخەوە بەداخەوە لەناو زۆر لە موئەسەسەکانا و لەناو زۆر کۆمپانیا و دایرەکانا و لەناو زۆر ڕاگەیاندن و سێکتەرە حیزبی و حکومیەکانا ئەمە هەیە کە کەسێک ئەنێررێتە شوێنێک هیچ شیاویەکی تیا نیە و هیچ توانایەکی کارکردنی نیە لەبەرەی خزم یاخود دۆست یان هاوڕێ و هاوپیشەی کاک فڵان کەسە ئەبێت ببێتە هۆکاری کوشتنی توانای زۆر کەسی سەرکەوتوو باش. ئەبێ ببێتە هۆکاری کوشتنی ئەوەی کە کۆمەڵێک کەسی شیاو بۆ شوێنێکی شیاو هەبن، نەخێر ئەبێ کۆمەڵێک کەسی خزم دۆست بخرێنە شوێنێکی شیاوەوە کە ئەم شوێنە هی کەسی شیاوە نەک هینی خزمایەتی و دۆستایی. ئەمە هۆکارێک. ئەگەر ئەم هۆکارە بوو پێویستەکا ئەو چەند کارمەندە بەڕێزەی کە لە چواردەوران ئەوان سەحبی بابەت بکەن. ئەگەرنا خزمەتکردن بە سێکتەرێکی نەخۆش نەخۆشی بەرهەم ئەهێنێ. من هەموو ڕۆژە هەوڵ بەم لەگەڵ شوێنێکا کە نەخۆشە توانای چارەسەرکردنیم نەبێ ئەبێتە تەشەنە بە هەموو گیانەکە بڵاوە بێتەوە بەڵام کێشەکە ئەوەیە ئێمە ئەبێ لە ڕەگەوە نەخۆشەکە دەرکەین لە هەر موئەسەسەیەکیشە ئەم جۆرە کەسانە هەبوو ئەبێ ئەم کەسانە دوور بخرێنەوە ئەگەر دوور نەخرێنەوە ئەبێتە هۆکاری لاوازکردنی موئەسەسەکە و کارمەندەکانی ژێر دەستی خۆی. کەواتە مامۆستا بینەر ئێمە ئەبێت لە چ شوێنێکا بۆستین لە کاتی ئیشکردنا کاتێک گرفتێکمان دێتە بەردەم و لە لە چ شوێنێکیشە ئەو بابەتێک کە هاتۆتە بەردەممان هەستیاری پێ دروست نەکەین و پشتگوێی بخەین. ئینسان لە کاتێکا ئەبێ بۆستێ لە کارێکا کە لەسەر حەقە کە توانای ئەوەی هەیە بخرێتە تاقیکردنەوەیەک لەم کارەیا بە ئاسانی سەرکەوتوو بێ. لێرا من ئەوەسم داوای یەکسانیەکەم، داوای عەدالەت ئەکەم کە من لەم کارەی خۆما ئەگەر من پێویستەکا بوەسم وەرە لەگەڵ هاوپیشەکەما لەگەڵ ئەو کەسەی هۆکارێک بووە بۆ دروستکردنی کێشەکە تاقیمان کەنەوە کامان گونجاو بووین بمانهێڵەرەوە. ئینسان ئەبێ لێرە هەڵوەستەیەک کات و بوێری هەبێ لە ڕووبەڕووبوونەوەی ئەو ئاستەنگیانەی یەتە ژیانیەوە. ئەگەر ئینسان لە هۆکارێک لە ڕووبەڕووبوونەوەیەک وەستا، ئینسانێکی لاوازە. بەڵام ئەگەر بە پێچەوانەوە تۆ وەستایت ئینجا وەکو وردە وردە بە شێوازێکی بیرکردنەوانە، بە شێوازێکی ئامانجداری، بە شێوازێکی پلانداڕێژراوی بۆ کارەکەت، بۆ باشە هەنگاوت نا، تۆ لە وەستانەوە ئەچیتەوە بەرەو سەرکەوتن. بەڵام بە پێچەوانەوە ئەگەر وات نەکرد تۆ بۆ هەمیشە ئەوەستیت. مامۆستا تا چەند گرنگە لەوانەیە هەندێک کەس هەبن بە شاز لە شازەکان لە شوێنی کارە یاخود لە نێو ماڵیاندا ینی با بڵێن گرفتێکی دەرونی هەبێت ینی تا چەند گرنگە قەیچێکە ڕاوێژێک لەگەڵ کەسانێکی پسپۆری دەرونی توێژەرێکی کۆمەڵایەتی بکات ینی پێداچونی بۆ خۆی بکات ینی هەست بکە مەسەلەن لە شوێنی کاریا کۆمەڵە کێشەی هەیە کۆمەڵشتی دێتە بەردەم ماماشەوە لە ماڵیشەوە لەوانەیە بۆی مومکین بێ ئەمە ئەی تا چەند گرنگە هەندێک جار ڕاوێژ لەگەڵ ئەمانە بکە ینی گفتوگۆ بکە لەگەڵ پسپۆری ئەو بوارانەدا این زۆر جار لای ئێمە. بە شتێکی یانی زۆر عەیبەیە ئەمە بەڕاستی بەڵام بۆ خۆی گرنگیەکی زۆر باشی هەیە و کاریگەریەکی باشی هەم بۆ کەسەکە خۆی هەیە هەم بۆ دەوروبەرەکەشی بەڕاستی. خۆی من ئەمەوێ بچمە سەر ئەسڵی بابەتەکە، ئەسڵی بابەتەکە ئەوە ئینسان کاتێک کە لە پەروەردەیەکی تەندروست لادا یاخود لە کۆمەڵگەیەکی ئەخلاقی لادا بۆ کۆمەڵگەیەکی مۆدێرن زۆر شت ڕووەدا کە ئەبێتە عەیبە یاخود پێ وترێ مەکە. زۆر زۆر گرنگە زۆر زۆر گرنگە کە خوای گەورە هەر لە قورئانا باسی شورا ئەکا. باسی ڕاوێژ و گفتوگۆ کا لە بەینی یەکتریا ئەمە یەکێکە لەو خاڵانەی زۆر گرنگە زۆر زۆر گرنگە چونکە ئینسان لەبەرئەوەی بەرکەوتەی لەگەڵ چەندین بیروباوڕ و چەندین تەبیعەتی جیاوازێکە تایپەکانی تەبیعەتی ئینسان دابەشەکرێ بەسەر شانزە جۆرە تۆ تووشی گرفت دەبی تووشی ناڕێکی دەروونیە بی تووشی تەنانەت مەلەلە بی تووشی وەستانە بی بەڵام چەندان کەسی شارەزا و بەتوانا و ڕاوێژکاری هەن کە ئەتوانن ڕاوێژیان پێ بکرێ، ئەتوانن کاریان لەگەڵا ئاسان بکرێ، ئەتوانن چارەسەریان لەسەر دەست وەربگیرێ. بەڵام لەبەر ئەوەی هاتوونەتە ناو کۆمەڵگەیەک بە ناوی کۆمەڵگەی دیموکراسی و مۆدێرن، بە ناوی کۆمەڵگەی مادەگەراییەوە، هەنێک شتمان لێ بووە بە عەیبە، هەنێک شتمان لێ بووە بە نابێ بکرێ. ئەگەر بگەڕێینەوە بۆ ئەسڵی خۆمان، کۆمەڵگەیەکی ئەخلاقی پەروەردەیین ئێمە، ئەم کۆمەڵگە ئەخلاقیە پەروەردەیە هەمیشە ئەگەر کێشە و گرفتێک هەبوایە لە ڕێی چەند کەسانێکی شارەزاوە دانیشرا، بە ئاسانترین شێوە حەلەکرا. بەڵام ئێستا بۆتە عەیبە. چەندین پسپۆڕی گەورەی دکتۆریمان هەیە، چەندین کەسایەتی گەورەمان هەیە، ئەڵێ یەعنی ئەگەر من بچم بۆ لای چارەسەر بکرێم عەیبە، من کوێم پێ وترێ بۆ من چ کێشەیەکم هەیە. بەڵام هۆکارەکانی دروستبوونی ئەم کێشانە ئەوەیە کە ئینسان فریای کاتەکانی ناکەوێت بۆ پلانێکی نیە بۆ دابەشکردنی کات، ئینسان فریای ئەوە ناکەوێت کە لە بیرکردنەوە و تموح و حەزیا هەیە فریای بکەوێ هەمیشە سەیری چی ئەکەین ئێمە سەیری سەروی خۆمان ئەکەین بۆیە ئەبێتە هۆکارێکی مەلەل بوونی دەروونی ئەڕۆینەوە بۆ ماڵەوە خێزانمان لە ئاستی ئەو تموحەی خۆمانا نییە ئەڕۆینەوە بۆ ماڵەوە مناڵمان لە ئاستی تموحی پەروەردەیمانا نیە ئەڕۆینەوە بۆ ماڵەوە سەیرەکەین تیڤیەکان و بەرنامەکان لە ئاستی تموحی خۆمانا نین. ئەڕۆین دائەنیشین بیرەکەینەوە سەیرەکەین مادە و توانای جەستەییمان لە ئاستی تموحی خۆمانا نیە. ئەمە ڕۆژانە ئەبێتە نێگەتیڤ بوون و نەرێنی بوون لەسەر خۆمان کە تووشی مەلەلی دەروونی ئەبێ. زۆر نۆرماڵە کە هەست دەکەی تووشی مەلەلێکی دەروونی بووی یاخود چواردەورەکەت ئەتبینن بەم شێوازە ئەگەر لەسەر حەقن پێویستە کە چارەسەری خۆت بکەی. بەڵام ئەگەر بێت و پێمان وابێ خۆمان لەسەر حەقین و نابێت چارەسەر بکرێین، ئەمە دیسانەوە مەلەلێکی تر دروست دەکات کە شێواندنی کۆمەڵگەی بە ئاقاری ئەمڕۆ. باشە گەر بە جۆرێکی تر پرسیارەکە بکەین، مەسەلەن بزانین یەکێک لەو کارمەندانەی کە لەگەڵمانە، یەکێک لە پیشەکانمان بارودۆخێکی تایبەتی هەیە، کێشەیەکی خێزانی هەیە لە دەرەوە یان باری تەندروستی لەوانەیە زۆر جێگیر نەبێ ئەو ماوەیە، ئەمە گەر ڕەچاوی بارودۆخەکەی بکەین بە لە ناو خۆمانا کە ئەڵێین موراعاتی حاڵەتەکەی بکەین ئەمە تا چەندێک ئەبێتە هۆی ئەوەی کە گرژی و ناکۆکی و نەگونجان لە ناو ئەو هاوپیشانەیا کەمتر ببێتەوە؟ ئەگەر لە ناو ئەو موئەسەسەی کە ئەو کارمەندە بەڕێزەی تیایە یاخود لە ناو ئەو دائیرەی ئەو کارمەندە بەڕێزەی تیایە کەسێکی شارەزا هەبێت توانای وەرگرتنی ئەم کارمەندەی هەیە کە توانای موقابەلەکردنی ئەم کارمەندەی هەیە، کەواتە ئەبێت توانای حەلکردنی کێشەکەیشی هەبێ، ئەبێت توانای ڕەچاوکردنی کێشەی ئەم شەخسەشی هەبێ. ئایا ئیجازەی ئەدا تاوەکو کێشەکە تێپەڕێنێ؟ ئایا لەگەڵیا مامەڵە ئەکا، هاوکاری ئەکا، ئەیباتە دەرەوە، بۆ نموونە گوێ لە بیر و بۆچوون و کێشەکانی ئەگرێ، حەلی کێشەکانی ئەکا، یاخود بە هاوڕێکانی ئەڵێ کە ئەم کەسە لە حاڵەتێکا ئێوە هاوکاری بکەن. کێشەیەک هەیە زۆر زۆر سەرەکیە، یانی هەمیشە ئەوەنەی چاڵ هەڵکەندن هەیە یاخود ئەوەنەی کە هەنگاونان هەیە بۆ خستنی یەکتری ئەوەنە هەنگاونان نییە بۆ بەرەو پێشچوونی یەکتری کە بەداخەوە ئەوەش ئەم سیستەمە دروستی کردوە کە پێوترێ سیستەمی سەرمایەداری هەمیشە پێمان وایە ئەگەر من کەسێک بخەمە پشتی خۆمەوە یاخود کەسێک لە کارەکەی سەرکەوتووە ڕای بگرم ئەوە من خۆم بەرەو پێشەچم نازانێ سەرکەوتن لەوایە کە پێکەوە پێکەوە بگەن بە سەرکەوتن پێکەوە نەقسی یەکتری کەمی یەکتری پڕکەنەوە. بگەن بە سەرکەوتن. بەڵێ پێویستە لەسەر هەموو مواسەسەیەک کەسێکی شیاو و شارەزای هەبێت، ڕەچاوی هەموو بارودۆخێک بکات، ئینسانە هەموو ڕۆژێک لەسەر یەک قەناعەت و بیرکردنەوە نیە، هەموو دەروونیەن، هەموو ئینسانەکان پێنج ساڵ چارێ بیر و باوڕیان ئەگۆڕێ، تووشی شکستی دەروونیە بن، تووشی شکستی ئابووریە بن، تووشی شکستی خێزانیە بن، پێویستەکا کەسێکی شارەزا، کەسێکی پسپۆڕ لەناو موئەسەسەکە هەبێت، چ لە ڕووی ئیجازە پێدانیەوە بێت، چ لە ڕووی مەعنەویەتەوە بێت، چ لە ڕووی مادیەوە بێت، هاوکاری ئەو کارمەندە بکات بۆی موئەسەسەکە خاو نەبێتەوە و نەوەستێت. زۆر باشە لە کۆی بابەتەکەمان چی گرنگە بۆی کە ڕەچاوی بکەین لە نێوان ئەو تاکانی کە لە نێو کاردا ئیشەکەن تاوەکو ئەو کارە بە تەواوەتی سەرکە یانی کۆی بابەتەکەمان ئەگەر کورتی بکەین و لە چەند دێڕێکا. کۆی بابەتەکە پێویستەکە لەسەر هەر خاوەن موئەسەسەیەکی بەڕێز. مەبەستت لە سەرەوەی هەڕەمەکە؟ بەڵێ، لە لوتکەی هەڕەمەکە بۆ خوارەوە هەتا بچووکترین کارمەندی ئەو موئەسەسەیە کە پێکەوە تیمێک دروست دەکەن. پێویست ئەکا لەسەر ئەم بەرپرسە بەڕێزەی ئەم موئەسەسەیە، هەر موئەسەسەیەک بێت، لە بچووکترین تا گەورەترین، بۆ بەرەوپێشچوونی کارمەندەکان، بۆ بەرەوپێشچوونی کارمەندەکان لە ڕووی کۆڕ، سیمینار، زمانەوانی، واتە ڕۆژانە هەوڵی بە ئەکادیمی کردنی کارمەندەکانی با بۆ لە پێناو بەرەو پێشخستنی موئەسەسەکەی خۆی، هەوڵی دوورخستنەوەی کێشە نەرێنیەکان با لەناو کارمەندەکانی خۆی بۆ مەبەستی بەرەو پێشچوونی ئیشەکەی خۆی، ئەگەر نا تەنها زەرەرێک کە ئیکا موئەسەسەکەیە. ئەمەش دەبێتە بایسی ئەوەی کە ئیشەکە بە باشی بڕوا یانی بە ڕێکوپێکی بڕوا. بەڵێ. سەرکەوتن لە ئیشەکەیا بەدەست بێنرێ. گومانی تیا نیە. زۆر سپاست ئەکەین مامۆستا بینەر کەمال ڕاهێنەر و توێژەر یاخوا بەخێر بێی. سپاس زۆر سپاس بۆ بەڕێزتان. بەخێر بێی یاخوا. مەمنون.